بە چاوەڕوانی دانیشتنێکی نوێی دادگا، جاک چیرای ئەندامی پاسەوانی نیشتیمانی ئاسمانی ئەمریکا لە دەستبەسەریدا ماوەتەوە. ناوبراو ڕووبەڕووی لایەنیکەم دوو تۆمەتی تاوانکاری بۆتەوە بەهۆی دزەپێکردنی بەڵگەنامە نهێنییەکانی حکومەت. لینسی گراهام، سیناتۆری کۆمارییەکان بە بەرنامەی ئەم هەفتەیەی کەناڵی ئەی بی سی ڕاگەیاند، ئەوەی بۆتە هۆی ئەو کارە گوماناویەی ئەم پاسەوانە بچووکە کردوێتی، دەبێت بە وردی لێکۆڵینەوەی لەسەر بکرێت. من سەرم سوڕماوە لەوەی کەسێک لەو ئاستەدا دەتوانێت ئەوەندە دەستی بگات، کەواتە پرسیارەکە ئەوەیە چۆن بەدەستی هێناوە و بۆچی کردوویەتی و هێندێک کەس پێویستیان بە دەرکردنە لەسەر ئەم بابەتە. گراهام هۆشیاری دایە ڕەخنەگرانی بەڕێوبەرایەتی بایدن لە ستایشکردنی ئەو کەسەی بەڵگەنامەکانی دزەپێکردووە. ئەندامی سەربازی هەن کە ئەمڕۆ لە جۆرجیا و شوێنەکانی دیکەوە خزمەت دەکەن کە کەمتر سەڵامەتن بەهۆی ئەوەی ئەم فڕۆکەوانە کردوویەتی. هیچ پاساوێک بۆ ئەمە نییە و بۆ هەر ئەندامێکی کۆنگرێس کە پێشنیازی ئەوە بکات کە دزەپێکردنی زانیاریە نهێنیەکان باشە چونکە تۆ لەگەڵ هۆکارەکەدایت، ئەوە نابەرپرسیارانەیەکی ترسناکە و ئەمریکا دەخاتە مەترسییەکی ڕاستەقینەوە. ئەنتۆنی بلینکنی وەزیری دەرەوەی ئەمریکاش ڕۆژی شەممە لە سەردانێکی کورتدا بۆ ڤیێتنام ڕایگەیاند، ئەمریکا دوای دزەپێکردنی بەڵگەنامەکان لەگەڵ هاوپەیمانییەکانی پەیوەندی کردووە. ئێمە پابەندبوونمان بە پاراستنی هەواڵگیری و پابەندبوونمان بە هاوبەشییە ئەمنییەکانمان بە ڕوونی ڕاگەیاندووە. ئەوەی تا ئێستا بیستوومانە لایەنی کەم پێزانینە بۆ ئەو هەنگاوانەی کە دەینێین و کاریگەری لەسەر هاوکارییەکانمان نەبووە. ئیستە بلینکن لە ژاپۆنە بۆ کۆبوونەوەیەک لەگەڵ وەزیرانی دەرەوەی وڵاتانی سەرمایەداری گروپی حەوت. هەندێک لە چاودێران ترسیان هەیە کە دزەپێکردنی هەواڵگری ئەمریکا بەسەر دانوستاندەکاندا زاڵ بێت، کەوا چاوەڕوان دەکرێت تیشک بخاتە سەر بابەتە گەرمەکانی وەک جەنگی ئۆکرانیا و گرژییەکانی نێوان چین و تایوان. پێم وایە ئەمجارە کۆبوونەوەی گروپی حەوت دەتوانێت وەک تاقیکردنەوەیەک مامەڵە بکات کە ئایا دەتوانێت لە کۆڕبەندێکی ئابووری تێپەڕێت و ببێتە دەزگایەکی نوێی ڕاوێژکاری ئەمنی. ئەم دانوستاندنە سێ ڕۆژە کە بە ئێوارەخوانێکی کارکردن دەستیپێکرد، پێش کۆبوونەوەی لوتکەیی سەرکردەکان دێت کە مانگی داهاتوو لە شاری هیرۆشیما بەڕێوەدەچێت. شایان پاشا بۆ ڕاپۆرتی ڤێرۆنیکا باڵدیراس ئیگلیسیاس، دەنگی ئەمەریکا، واشنتن.